بەخێر بێن. ژنەکە چێ لۆ قسەی ناکەن؟ چێ ژنەکە؟ چێە؟ هۆگری برامە. چی؟ برانی خێزان. هەستم بڕۆنە دەرێ. هەستم بڕۆنە دەرێ. ژنەکە بڕێکە. هەستم بڕۆنە دەرێ. هەستم بڕۆنە دەرێ هەستم. پێم بڵێ بە چ چاو ڕۆکێ تو هاتی ئێرکوانە پێم بڵێ. کاک یاسین بە گەورەی خۆت بیبوورە. بوران مێردەکەی تو ئەو غەدرە گەورەی لە خوشکی خۆی کرد لە میراتی بێبەشی کرد ئەوە بە شەرەوە. هەستە بڕۆ دەرێ. هەستە بڕۆ دەرێ ژنەکە با بڕۆن هەستە هەستە. کاک یاسین هۆگر زۆر خەڵەت بوو هاتووە لە تاوانەکەی پاک بێتەوە تکایە لێی ببوورە. پەیام گیان هۆگر چۆن لە ڕووتەوە دوای و چەند ساڵە هاتیە ماڵمان ها هەر ئەوەندە ئیشت پێم بوو تا خانووەکەت فرۆشت تۆ نەدوت بە تەلەفۆن ئاگامان لە یەک دەبێ دادت هەر ئەوەندە دادت بوو هەتاوەکو خانووەکەی بۆ فرۆشتی خەجاڵەت بی باشە خەجاڵەت بار بی هۆگر. هەتوو هەتوو چ چاوەڕوەکت هەیە تو هەتوو کوتانیت بێ ئێرە. هەقی خۆتانە هەرچی بڵێن غەڵەتێکی گەورەی کردووە بەڵام بە گەورەیی خۆتان لەبەر خاتری خوای گەورە لێی ببورن. پەیان گیان ئەوە غەڵەت نیە ئەوە تاوانە تاوان چۆن ئینسان لەگەڵ کەس و کاری خۆی شتی وا دەکا. هەستن هەردووکتان بڕۆنە دەرێ لەو ماڵەی هەستن. تکایە ئەویش باجی تاوانەکانی خۆی دا قەرزار بوویەوە تووشی نەخۆشی نەفسی بوو تووشی غەڵەت بوو تووشی مەشروب خواردن بوو تووشی نەخۆشی نەفسی بوو شەو و ڕۆژ خەوی لێ ناکەوێ ماڵی لێ تێک چووە تکاتان لێ ئەکەم. هەیان گیان من گەردنی ئازا ناکەم من خوشکی نیم من هەموو کەسم ئەرەو برایم بوو من گەردنی ئازا ناکەم لێی خۆش نابم. لە پاش سێ من تەماشا چاوەکانم کە لە ئیشی حەدادی هەردوو چاوم لە دەستدا خوشکەکەی تو زۆر زۆر لە تو بەوەفاترە هەتا ئێستا لەگەرم مایتەوە. بە قوربانی چاوت بم بە قوربانی چاوت بم یاسین. بەڵام ئەتوو ئەتوو بەشەر نییە تو دڕندەی. هەستە بڕۆنە دەرێ هەستە بڕۆنە دەرێ. کاک یاسین دادە. دادی تۆ نیم. ئەمن هاتیمە ئێرە پەشیمانم. هاتیمە ئێرە شەرمەزارم. ئەمن باجی هەموو تاوانەکانم دا. ئێستا هاتیمە ئەوەی لە سەرمە و پێم دەکرێ دەیکەم. دادە توخوا لێم خۆش بە دادە. دادە ئەتو بە خۆت دەزانی. ئەتو بە خۆت دەتزانی کە من قەت حەزم لێ نەبوو بە فەقیری بە فەقیری گەورە بم. زۆر ویستم ئەو خانیەی بکەمە بزنس و ببمە ساحێب شت. بوومە ساحێب شت. بەس قەت خێرم لە هیچ نەدیت. ئێستا هەموو شتێکم هەیە بەس خۆشەویستیم نییە. خۆشەویستیت نییە وەنیە؟ ویژدانم نییە. ئێستا ئازارم هەیە دادە. ئێستاکەش هاتیمە هاتیمە دەمەوێ پێکانتان ماچ کەم. لێتان پاڕێمەوە لێم خۆش بن. دوای چی؟ دوای چی؟ کامە پەشیمانی؟ من لێت خۆش بم خوا لێت خۆش نابێ. ژنەکە، بە هیچ نەوعەکێ من لێی خۆش نابم. پێتان دەڵێم هەستن بڕۆنە دەرێ لەو ماڵەی. هەستن! کاک یاسین ئەمن هاتیمە ئێستا خانێکم هەیە قەرارم دایە ئەو خانەی دەفرۆشم هەرچەندە حەقی خوشکم لەوانەیە کەمتریش بی لە قانون بەس ئەمن دەیکەمە نیوە بە نیوە نیوە بە نیوەی دەدەمێ بەس لێم خۆش بن ئەمن چونکە ئێستا تێدەگەم. ئەوە پارەمان ناوێ. ئەمن خوشکتم لە پشتە خوشکت. ئەمن خوشکتم لە پشتە. ئەمنیش هەموو کەس حاشای لێ کردم هەر هەیان بوو لەگەرم مام ئێستا تێگەیشتم ئێستا تێگەیشتم کە ئافرەت چەندە پیرۆزە چەند گەوهەرێکی بەنرخە ئێستا تێگەیشتم کە ئافرەت ئەگەر داکت بی ئەوە جەرگی وی و دەتپارێزی ئەگەر خوشکت بی لە پشتتەدایم ئەگەر خێزانت بی. دایم بە وەفایە لە بۆت. ئێستا من تێگەیشتیمە و شەرمەزارم. هاتیمە دەمەوێ پاک ببمەوە. تخوا لێم ببورە. یەک شت پێ بڵێم تو بەشەر نی. ئەوانە بەشەرن. ئەوانە ڕۆمانێکن دەبی بخێنرێنەوە. ئەوانە ڕۆمانێکن دەبی بخێنرێنەوە.